بەڵبەرزان ڕاستەوخۆ دەچینە بەغداد زیاد ئیسماعیل بەرپرسی نووسینگەیکێنین لە بەغداد لەگەڵمان دەبێت زیاد سڵاوت لێبێت دەوترێت ئەگەری دواخستنی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان هەیە لە عێراق لەوبارەیەوە چ زانیاریەکت بە دەست گەیشتووە فەرموو ئارام ئەم کاتێک تۆ بنێرانی کێنێن باش دیارە پرسی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بەپێی ئەو کاتە یاسایی کە بۆی دانراوە تا مانجی نۆ دەبێت بەڵام لەبەرەوەی ئەم بابەتە کێشەی زۆر لەسەر بوو بۆ نمونە سونەکان بۆ چونێکی جیاوازیان هەبوو لەبەر ئەوەی زۆربەی ئەو ناوچانەی کە بوونەتە قوربانی لە عێراق بەهۆی جەنگی داعشەوە ناوچە سونەنشینەکان بۆیە سونە بۆ چونێکی جیاوازی هەبوو شیعەکان بۆ چونێکی دیکەیان هەیە لەناو شیعەکانیش سەدرەکان بۆ چونێکیان هەیە ئەوانەی لەگەڵ دەوڵەتی یاسان بۆ چونێکی دیکەیان هەیە کورد بە هەمان شێوە بۆ چونێکی دیکەی هەیە کورد پێی باشە ئەگەر هەڵبژاردن بکرێت پارێزگای کەرکووکیش دەبێت بەشداری بکە بەڵام ئەو پێکهاتانەی دیکە وەکو تورکمان و عەرەب لە پارێزگای کەرکووک ئەوان ڕای جیاوازیان هەیە پێیان وایە دەبێت ئەمە یاسای تایبەتی بۆ دەربچێت ئەمانە هەموو لەلایەک ئارام بابەتێکی دیکە کە ڕاستەخۆ پەیوەندی بەمە هەیە یان لایەنێکی دیکە ئەوەیە کە سەدرەکان ئێستا دەیانوێ کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان سەرۆک و دەستەکەشی بگۆڕن هەروەها ئێستاش پەرلەمانی عێراقی خەریکی ئەوەیە کە ئەم یاسایە جارێکی دیکە پێداچنەوەی بۆ بکات کۆمەڵێک مادەیە زیادی بکە کۆمەڵێک بەرگی دیکە لای بدات بۆیە ڕابوەچوونی جیاوازی لەسەر ئەوەی ئەگەر بێت و هەڵبجیرێ ئەم دانیشتنە ئەم هەڵبژاردنە دەخرێتە ساڵی 2018 مانگی چوار دەمەوێت لەگەڵ ئەندامێکی پەرلەمانی عراقی مەسعود حەیدەر زیاتر لەسەر ئەم بابەتە قسە بکەن کاک مەسعود کاتت باش کاک مەسعود ئەم بۆچوونە جیاوازانەی سەبارەت بە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان هەیە 2000 ئەم هەموو ڕایە جیاوازە ئەوە دەگەیێنتە بەچی یاخود تا ئێستا گەیشتنە سەر هیچ بڕیارێکی کۆتایی سەبارەت بە هەڵبژاردن بەڵێ تەمەن هەڵبژاردن دوو جانبی هەیە جانبی تەشریعی کە هەم حکوومەت و هەم پەرلەمان ڕۆڵی تێدابینێ ئێستا پرۆژ ئەو مقترەحەی کە لەلایەن حکوومەتەوە نەردراوە لە لیژنەی قانونیە و دراسە کراوە ئەو مەعلوماتی من هەمە یەکەم ڕایەک هەیە بە نسبەت کەرکووکەوە کە کەرکووک فعلن تایبەتمەندی بدرێتێ و تەسەورەکەم بۆ ئێمەوەک و کوردەکان کارێکی زۆر قرز بێ بۆ ئەوەی لە سنە و لە شیعە و لە تورکمانەکان بەرینەوە چکە ڕێژێ ئێمە لە سەتا بیستە من هەموو جوهدێک و هەوڵێکیش ئەدەین بۆ ئەوەی کەرکووک جیانەکرێتەوە لە پارێزگەکانی تری عراق وەکو یەکێک لە پارێزگەکانی عراق هەڵبژاردنی تێدا بکرێ چونکە کەرکووک شارێکی فرە نەتەوەیە و بەڵام لە عێراقا نمونەی تریشمان هەیە دیالە شارێکی فرێنەتەوەیە مۆسڵ شارێکی فرێنەتەوەیە تکری شارێکی فرێنەتەوەیە بۆ تەنها بە کەرکووک ئەم تایبەتمەندیە بدرێ بۆ ئێمە وەکو کوردەکان لایەنمانەوە ڕەفزە بەڵام لە حەقیقەتە و ئەو مەعلوماتی کە هەیە و ئێمە ئیزانین هەڵبژاردنی پارێزگەکانی عێراق کە بڕیارە لە مانگی نۆدا بکرێ لە مانگی نۆ ناکرێ لەبەر چەند هۆکارێک هەم هێشتا ئەو ناوچانەی کە بەدەستی داعشەوە بە تەواوی ڕزگار نەکراوە ئەو پارێزگایانە بە تەواوی خاپوور کراوە نزیکەی 2 میلیۆن 3 میلیۆن ئاوارەی هەیە ئەو ناوچانە و لەلایەکی ترەوە نیزامی بایۆمەتری هێشتا کۆتایی بێنەهاتووە و خاڵێکی تریش ئەوەیە کە کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق کە مانگی نۆ سەلاحیەتیان تەواو بێت لە ڕووی قانونیەوە ئێستا هەم لەناو پەرلەمان و هەم لە شەقامە داواکرێکە بگۆدرێن لیژنەی خۆبەرا هەیە بۆ تەشکیلکردنی کۆمیسیۆنێکی نوێ هەموو ئەم معادلانە بەیەکەوە گرێ بدەی لە مانگی نوێ هەڵبژاردنی پارێزگاکان ناکرێ و ممکنە لەگەڵ لە ساڵی داهاتوو ئەگەر هەڵبژاردنی پەرلەمانی عێراق کرا ئەنجومەنی پارێزگەکانیش لەگەڵ پەرلەمانی عێراق پرسیارەوە لێ بکەم ئێستا ئەوەی تۆ باسە کرد بۆ نمونە ئەم سیستەمە بایۆمەتری تەواو نەبووە کۆمیسیۆن تا ئێستا نازانرێت دەمێنێتەوە یان نامێنێتەوە کۆمەڵێک پارێزگا هەیە تا ئێستا ئاوارەکانی نەگەڕێنراونەتەوە بۆ شوێنەکانی خۆیان هەموو ئەمانەی کە باسە کرد هۆکارم بۆی کە هەڵبژاردنەکە دوا بخرێ چێ لەگەڵ ئەوەدایە کە دوا بخرێ لەبەر ئەم هۆکارانەی کە ئێستا بەڕێست باس کرد تقریبان هەموو کوت لە سیاسیەکان و ئەمە واقع حالە یعنی کەس ناتوانانی خۆی لا بدات تۆ ئەتوانی ئیدعای شتێک بکەی بڵێ دەبێت هەڵبژاردنەکە بکرێ و ئەرزێت سازش کرد بەڵام مەسەر ئەرزی واقع ئەوە لە ڕووی لۆجستیەوە شتێکی نەکردەیە و بۆیە هەر فترەیەک زۆر پێش ئێستا حتا پێشەوەی کە ئەم بابەتی کۆمیسیۆن بێتە پێشەوە
بەتایبەتی لایەنی سنی داوای ئەویان نەکرد کە هەڵبژاردنەکان دوا بکەوێت لە بەرەوەی ناکرێت لەو ناوچانە هەڵبژاردن بکرێت کە تا ئێمە زانی لە ڕووی ئەمنیەوە هێشتا زۆر زۆر بەتەواوەتی کۆنترۆل نەکراوە. هێشتا داعش ئەگەر بە مەفارزیش بێ وجودیان هەیە ممکنە بتوانن لە ڕووی ئەمنیەوە خەرق بکەن و پشێوی دروست بکەن و ئەو هەموو ئاوارەیەش کە بەشێکی زۆریان لە کوردستانن و لە پارێزگەکانی تری عێراقن لە جنوب ناتوان بڕوا ناکەم لە ڕووی لۆجستیەوە کارێکی ئاسان بێ بتوانن دەنگدان بکەن. حیدەر ئەندامی پەرلەمانی عراقی زۆر سپاس بۆ ئامادەمون. ئارام دەمێ ئەوە بڵێم کە بەهۆی ئەو فشارانەی بەتایبەت ڕۆژانی هەینیش کە لە گۆڕەپانی تەحریر دەکرێت بۆ لادانی کۆمیسیۆن و دەستەی سەرۆکایەتی کۆمیسیۆن، ئەما تا ئێستا فشارێکە لەسەر پەرلەمان بەشێک لە پەرلەمانتارانیش بۆ ئەوەی کە هێشتا بەتایبەت ئەوە ماوە کە لادان و مانەوەی سەرۆک و دەستەی سەرۆکایەتی کۆمیسیۆنیش کە دەنجان پێ بدرێت بۆ مانەوەیان یا لادانیان ڕەنگە بە مانەوە یا خۆ لادانی ئەوان ئەم بابەتە ڕوونتر بێتەوە کە ئاخۆ هەڵبژاردن ئەنجام دەدرێت یا خودنا. بەڵێ زیادی ئیسماعیل بەرپرسی نووسنگێکی هێنین لە بەغدا. سواز بۆ زانیاریەکان، سواز بۆ میوانەکەت.